Slaut ein Lebet, immer Bername barre über den Molidea, Lenti mit Texas und Ruskrawa. بەکار دێت بۆ بەڕێوەبردنی کارەکانی مۆلیدا و هەروەها پرینکردنی وەسڵەکان لە کۆتایی مانکە. هەنگاوەکانی بەکارهێنانی ئەم سیستەمە بەم شێوازەیە، یەکەم جار پێویستە خۆتۆمارکردن بکە ئەگەر خۆتۆمار نەکردبێت. لە بەشی خۆتۆمارکردنە لێرەیە زانیاریەکانت داخڵەکەیت، ناو، ئیمێڵێک داخڵەکەین لێرە. ئەم ئیمێڵە شەرت نییە هەش بێت لە ڕاستیا، چکە ئەمە ئیمێڵە بۆ نانێرین بۆی تاشیر کەیتەوە، بەڵام شتێکە لەو شێوازە بووی دوایی بتانی پێوەی داخل بیتەوە لەگەڵ پاسوەردێکە لێرەیە کە پێویستە بەلایانی کەمەوە شش بیت بێت. ماشە، ئێستا داخل بووینە ناو سیستەمەکەەوە. کە هاتیت ناو سیستەمەکەەوە خت و هەنگاوەکان لێریان نووسرا، هەنگاوی یەکەم بریتە زانیاری مۆلیدەکە داخل بکە لە سیستەمەکەدا. لە بەشی زانیاری مۆلیدەیە لێرەیە پێویستە ناوی مۆلیدەکە داخڵکەین. بۆ نمونە ناوی مۆلیدەکە چییە؟ با بڵێین مۆلیدەی ئەهلی گەڕەکی کۆمارە یان گەڕەکی ڕاپەڕین. ژماری مۆبایلێک کە لەسەر وەسڵەکە دەرەچێت، ژماری مۆبایلی دووەم، ئەم ژماری مۆبایلێکی ترە کە ئێمە بەڕاستی لە ئێستا بەزی یەکەمیان لەسەر وەسڵەکە پرینتەکەین. ژماری مۆڵەت، ژماری مۆڵەتی مۆلیدەکە و چەنە، ناوی کارەباچیەکە چییە کە ئەمیش لەسەر وەسڵەکە دەرەچێت. من هەر لێرە یانووسم کارەباچی وە ژماری مۆبایلی کارەباچیەکەش پێویستە داخڵ بکرێت. پامڵین هەر ئەم شێوازە ڕقەمێکە نووسین و هەڵێن تۆمارکردن. ئێستا چیمان کردێمە لێرەڵێ سەرکەوتوو بوو، واتە زانیاری مۆلیدەکە خزم بێت. ئەگەر جارێکی کە بچینەوە سەر زانیاری مۆلیدا، بینی زانیارەکە ماینتیاری تر لە هیچ کاتەکە پێویست ناکات جارێکی کە تۆ بیتەوە سەرم بەشە، ئیلا مەگەر گۆڕانێ بێ مەسەر ژماری تەلەفۆنی بگۆڕێ یا ناوی مۆلیدەکە بگۆڕی یا شتێک لەو بابەتە. دوایی بەشی دووەم بابینەوە سەر بەشی سەرەکی، بە بەشی دووەم بریتە لە زیادکردنی بەشدار بوو. ئەو کەسانی کە خۆیان تۆمار کردووە لە مۆلی دەکەیتوانانی کە ئەمپێریان هەیە دەریا چیەکەی ناوەکانیان داخڵەکە یەک بە یەک ناوەکان تەوان لێریا چۆن ئەم ناوە داخڵکەی دوایی لەسەر وەسڵەکە بە هەمان شێوە دەرەکەی. مەسەم بۆ نمونە نووسین کاک ڕەحمان. ماشە، ژماری ئەمپێر، ئایا چەند ئەمپێری هەیە لە ئێستاە؟ بابڵین سێ. ژماری بۆکس، ئیتر لێرەوەمانی کە بابڵین سربەستی لەوەی پڕیەکەیتەوە یان پڕی ناگرێتەوە ژماری بایلە، بەڵام ژماری بۆکس عادەتەن گرنگە لەبەری بەکاردێ بۆ ڕیسکردنی وەسڵەکان. یعنی تۆ ئیترکرێ ژماری خانوو بێ، ژماری بۆکس بێ، هەر ڕقمێک بێ، تەسەلسولێک بۆی کاتێککە وەسڵەکان دوای پرینتیانەکەیت و ئەی بڕیت بەو شێوازە ئاین لە تەنیشتی یەکەوە بنوون پێویست نەکا بگەڕی بە شوێن وەسڵەکانان لێرە لە بابڵێنڵی ژماری وەسڵی یەک. ئیتر لێرە پێویست ناکە ژماری مۆبایل داخڵ کەیت، بەڵام ئەگەر ویستیشی داخڵیکەیت توانی جاچێکی تۆمارکردنیانەوە تا هەر پەنجە بە ئەنتەرانی لەسەر چی بۆردەکە لێرەڵە چێڵە پێویستە بەلایانی کەمەوە دە کارکتەر ببێ بۆی ناوی غەڵەت و نوقسان داخڵ نەکەی. ئێستا کاک ڕەحمان نایشتەوە، نسڵ کاک ڕەحمانی مەسن دراوسێ بۆی ناوەکە ڕەکوپێک. ئێستا بەم شێوازە بینی لێرەیە زیاد بوو. چەند ناویکەت هەیە هەمووی بەو شێوازە توانی زیاکەی لێرەیاویەتە ئەم بەشی ئێرەوە. لێرەیە پێت دەڵێن ژماری بەشداربووان بە عام بە ینی هەموو سەررجەمی ژماری بەشداربووان چەنە و هەروەها سەررجەمی کۆ ئەمپێرەکان چەنە بۆی بزانی مانگانە تۆ چەند لە هەر لەحزێگا چەند ئەمپێرە یاوە بە خەڵکی و هەروەها چەندێک پارەی لەسەر وەرەگی. ئێستا پاشەوەی ئەمەمان زیاکرد کە خۆی دووەم مەتابولێر، یاگەر گەڕانێکمان بێ بەشێن کەسێکە ئەتوانین بە شوێن یا بگەڕین، تەوان وای لێ ئەمە زۆرە بێت دوایی پێویستمان بە گەڕانە بێت لەو کاتەیە. مەسەم نووسین کاک ڕەحمان ئەیێنێ، بەڵام ئەگەر شتێکیکە بنووسین نەبێت هیچ نایەنێ بۆمان. و هەروەها ئەگەر گۆڕانکاریەک بکەینتیە، مەسەم بۆ من کاک ڕەحمانم پێرەەکەی سێیکا بە چوار ئەچینە سەر بەشی گۆڕانکاری و ئەم سێی بۆکەین بە چوار و نەماگر بە چوار ئەمە ئەکەین بە چوار چوار ئاواە چوار ببورن. ئێستا کاک ڕەحمان ئەمپێرەکانی بوو بە چوار، ئەگەر بچینەوە بەشی ئێرە بینین ئەمپێرەکەی چوارە. دوای ئەمان کرد تێتە سەر ئەخیر خۆ کە بریتە لە پرینتکردنی وەسڵەکان لە سەری مانگا. دوای ئەم ناوانە زیاکر، جا ئەم ناوانە تەنها بۆ یەک جار زیاکرین تۆ بۆن منە با بڵین نزیکی 200 بەشداربووت هەیە. ئەم 200 بەشداربووت و یەک جار زیایەکەی تر دوای لە سەری مانگا
هتشي تشي كي بس تنها هتشي تبشي وصل لبشي وصل أبيت تشي داخل كي نرخي يك أمبير ما أنا تو تنها أم بشا براكيتو نرخي يك أمبير تشانا بابلين أم مانا حو هزار بو أنا سم حو هزار شماري وصلتي لتشانو داس بيبكا بابلين ليكو ياتي لدو صو بنجا إن جرينج ني بلان بشماري داخل كي ليريا بويلم شي ينو داس بيبكا ليري ام بلا برواري بو برواري طبعا لسر هم وصلك او هي لبرواري چنو بو برواري چنو يا مخو من بو اوتوماتيكي هولين دياري بكين مثلا كي اتشكا عادة تو بابلين كي اس ام ماي حوتي هشتا كحوتي هشتا دياره تو يماني حوت برنتك بو ام اسان كاري بو توبكين من بو اوتوماتيكي انا ود ليري والله ما غير بيستي بيغوري اتواني بيغوري ليري شاتشي كي تيبيني كنسيت همو وصلك تبيني شي لسر الا بشي خواره ويا اگر بيتو تبيني كما مثلا باري مود لما بين روج دا واصل كولان تو لاني بي غوري بلي لما وي سي روج دا واصل بك ها سي او كات لسر هم وصل كانو لما وي سي روج درجه يا تواني هر همو لا بي مش تشك بنو سي تي اكا بيست اسا كتو ماركردن مان كرت يعني ام زانياري انا مان تو ماركر او كات بشي تشي مان بو درجه بشي برنت كات كليك لبشي برنت تكين ين ايرا ولي ريا كنترول بي اكين بو برنت كبيته بردسمان بمشي وازا بينين دو نسخه بو برنت دو نسخه من بو كا نسخه كان لاي خوت من تو مج رقم كي لسير ديج ماري بوكس كيتي اي تجن و تي بينيش بو شيازي كي خود نوسي بود بون من لي ريا تي بيني مون كن لما سير روج دا واصل بك بو شيازا بو درشاين يعني بو بيت ام بشا لي ريا تاني كنترول بي كي و روا واشي لي كي نما بو اوتوماتيكي بچتا سر برنت و یەکشی تر مانێ وەستی بەتاڵ هەنجار پێویستەکە تۆ چەند وەستێکی بەتاڵ مەسەلەن پرینت کێتەوێ بە هەر هۆکارێک بێ لەوانێ بتەوێ لێرا کلیک لەم وەستی بەتاڵە ئەکەیت ئەمیش بە هەمان شێوە کۆنترۆڵ پی بۆ پرینت میشەکەین بۆ ئۆتۆماتیکی بۆی پێویست بۆ نەکە ئێسێمە لێرە ئەمە چەند مانکۆم بەشێکی زۆر زۆر وەستی تایە تۆ توانی تەنها یەک پەڕەی لێ پرینت کێ ئەگەر بتەوێ یان چەند پەڕەیەکی لێ بکەیت ئەمیش بە هەمان شێوە ژماری دەستپێکی وەستەکان اعتماد دخاتة بس أم رقم اللي ريا يعني قبل نسمي جماعة صو بس دو صو يك أو كاتا وصل كان مهمي لدو صو يك أو دس بيك يوادارم سودية بي بوتان وبكاري بيان سوسباس